سلطان لبید میدرانی کورسات نیوز من آرزو توفیقم بالکم شوی پانوراما پیتانگیشتینو با قصه و باز کردن لسر برینکانی انفال تاوکو استا سارج نبود 33 سال برلی استا لسر دستی رژیمی لناوچوی بعض کارساتی انفال و جینوساید کردنی کردان لناوچه گرمیان و زورگ لناوچکانی دیکی کردوستان او کارسات گوری با دوی خوی دا هینا کتی دا 182,000 کورد لجنو پیاو گنجو پیرو منال که دا زنده بچال کرن تاوکو امساتی که ما گفتوگو اکین برینی انفال کراوان لعن که سوکاریان و سارج نبو کارساتی انفال لدوی روخانی رجیمی بعض دوی سالی 2003 و لعن پرلمانی عراق و با جینوساید ناسین راب کیسی انفال للاین عراق للاین حکومت یرمی کردستان و چی بوک راوا توان راوا بقد گوری کارساتکا بقد گوری قربانکان قربوی که سوکار انفال کراوان بکریتا و یا خود نه لا ناوندن یو دولت یکان ده چی کراوا بوی که ام کارساتا با جینوساید بناسین لین چی کراوا بوی تاوان بارانی ام کیسا بدرین دادگا بوی با دادگاهی شرعیانه مافی انفال کراوانیان لبسین ریتو اوانی که خوینیان با تاوانی انفال سوره زوریگ لطاوان بارکان تا استاش آزاد نو للاین دادگاه و دزگیر نکراون حکومت یرمی کردستان لگل حکومت عراق توانی ویتی چی بکات بو اوی که ام تاوان بارانش بداتا دز دادگاه تاوکو با دادگاهی عادلانه بس زای خوام گیرن لیستادا کسوکاری انفال کراوان همیشه که یادی سال روژی انفال دکنوا زامو ایشو ازارکانیان هینده قولا سارج ناده چی بکرید باوی که امبرینان سارج بکرید چی بکرید که لروی درونیوا کسوکارو اوانی که لدوای انفال کراوان بجه ماون درونو جنگیشی آرامو لباریان بو برخسین رید تاوکو جیانیشی آسایانا بگذارین ام شو گفتگو کین لسر کارساتی انفالو او یادا ک یادی 33 ساله دی میانداری هر یک لمیانه برزکان و کاغرزگار محمد کریم چالاکوانی دا کو شکار لا ک سوکاری انفال ک ل سودو لگا ما بخیر بی کاغرزگار سپاس تکم هر وهل ل شاری کلار کاغ علی درویش ک سوکاری انفال لگا ل کاغ علی جناب شتان بخیر من سپاس تانکم ول سر تا گل کاغرزگار و دس بکم امرو یم یادی کارساتی شی گورا کینو ک همیشه برینکانی سارج نابه لیلین سرجم کرد و با تایبتی لیلین که سوکاری انفال کراوان لیم یاده دا برستان چیه لیم؟ سرطا سری ریز و نوازش دا نوینین لهمبر او تاوان گوری دجی مروفایتی کراو و دجی نتوکه من نتوی کرد انجام درا 33 سال لامو بر بداخوا لحلمتشی درندان رجمی بعثا نتوکه من رو بروی گورترین تاوانی مروفایتی با سرانجام 182,000 پپولا 182,000 روحی به گناه امیان بجهش تو حتی امچر کساتش که گفتگوی تیاغین زیادتر لی 170,000 روفاتو نویان به گور رو به نونو تا ایسا به سروشوینن و بدوی خوی دا امشالاوا ام شالا و درندانه ام کارسات دلتزینه کمالک زیانو خمی و خمو آزاری به دوی خوی دا بجهش تو که بریتین لقربانیانی او روداوا بریتین لکسو کار بجه ماوکانیان بریتین لنوکانی دوی خویان بریتین لهمو او کرستو پیویستیانی که به دوی خویان دا بجهانیشون بداخوا حتی ام سرکساتی ایم گفتگوی تیاکین ام پرسا ام کیسا وکو پیویست آوری لی ندراواتا وکو پیویست کاری لسر نکراوا وکو پیویست بدنگ داوا و داخوازی رواکانی کسو کاری قربانیانی انفال و شهیدانی انفال و نهاتون و ام پرسا ریگه یاسایی و مجره یاسایی که خوی یعنی وکو خوی پشتیوانی لی نکراوا و نیانتوانی وکا لأستی که پیویسته وکو تاوانکانی تری دنیا وکو او تاوانانی که دشبه مروفایتی کراون
وەکو هێرۆشیما وەکو ناکازاکی نەتوانراوە ئێمە سوود لەوە ببینین ئەم هەلە بقۆزینەوە بۆی ئەم پرسە لە ڕووی یاساییەوە لە ڕووی نێودەوڵەتیەوە لۆبی لەسەر بکەین و خزمەتی بکەین تا بە جینۆسایدی بناسێنین سەرنجام جگە لە قەرەبووکردنەوەی کەسوکاریان جگە لە گەڕانەوەی بەشێک لە ئاسوودەیی بۆ ڕۆحی کەسوکار و قوربانیانی زیان لێکەوتوانی ئەم ڕوودا و کارەساتە بتوانین کە ژیانێکی شایستە و خزمەتگوزاریەکی شایستە بۆ کەسوکار و لێکەوتوانی ئەم کەیسە دابین بکەین. بەداخەوە ئەمەش هۆکاری با بڵێن یەکەمی حکومەتەکانە، ئەم حکومەتی هەرێمی کوردستان و هەروەها حکومەتی عراقیش و بەشێک لەو بەرپرسە حکومی حزبیانەی ئێمە نەیانتوانیوە کە بە شێوەیەکی ڕەوا و تەندروست بە شێوەی یاسایی کار مامەڵە بۆ ئەم پرسە بکەن و بیگەێننە شوێنی خۆی و سەرنجام ئەم کەیسە لە ڕووی یاسایی و نێودەوڵەتیەوە بە جینۆساید بناسێن و بتوانن ئەم حکومەتەی کە لە ڕووی یاساییەوە بەرپرسە لەوەی قەرەبووی کەسوکاری ئەنفالکراوان بکاتەوە بتوانین قەرەبوویان بۆ وەرگرینەوە بۆ تا هەتایە جەنابێتە بەرپرسی یەکەم حکوومەتی عێراقە لە قەرەبووکردنەوەی زیان لێکەوتوان بەڵام حکوومەتی هەرێمی کوردستان دەبوو داکۆشی کارێکی سەرسەخت بووە لەبەر حکوومەتی بەغدادە یعنی کە نەیکردووە بۆچی نەیکردووە بۆ شێوە جدی کە داوا و داخوازی کەسوکاری ئەنفالکراوان ئەوە لەلایەکەوە لە ڕاستیە ئەلێو پرسە لە خۆیان بکرێ بۆچی نیان کردووە بێگومان وەڵامیشیان هەیە بووە لەلایەکەی ترەوە کە ئێمە بینین ئێمە کەم تەرخەمیە بینین ئێمە کەم تەرخەمیە بینین لەو لایەنەوە کە حکومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی باڵای ئەم حکومەتە نەیانتوانیوە وەکو پێویست کات تەرخان بکەن و ئامادەکاری بکەن بۆی ئەم کەیسە هەم لە ناوخۆی عراقدا لۆبی بۆ دروستکەن و بە شوێنی خۆی بگەینن و کاری بۆ بکەن لە پەرلەمان لە دادگای فیدراڵی لە ئەنجومی وەزیرانی عراق هەم لەسەر ئاستی سیاسیش کۆدەنگێک دروستکەن و لۆبی دروستکەن لەلایەنە شیعەکان و سونیەکان و هێزە عێراقیەکان بۆی بتوانن ئەم کەیسە وەکو خۆی مامەڵی لەگەڵ بکرێ و بە جینۆساید بناسێنرێ بێگومان بێشک بێدوودڵی حکومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی باڵایان حکومەتە کەم تەرخەمن لە بەرامبەر بە جینۆساید ناساێننی کەیسەکە لە بەرامبەر نەهێنانەوەی ڕوفاتی ئەنفالکراوان و قوربانیەکان و هەروەها بەرامبەر بە کەسوکارەکانیشان ینی لە سێ ڕۆوە حکومەتی هەرێم کەم تەرخەم بوو. زۆر باشە، دواتر دێمەوە خزمەت جەنابێت کە هەنگاوەکانی داهاتووی و حکومەتی هەرێمی کوردستان دەبێت چۆن بێ بۆ ئاراستەیە سواسەکەم کاگالی دەرێژ جەناب دۆکو کەسوکاری ئەنفال دیارە ئێمە ئەمڕۆ یادی ئەو مەرگەساتە تاڵاکەینەوە کە هەم ئێوەی کەسوکاری ئەنفالکراوان ئێمە ژۆک و هاوڵاتیان و خەڵکی ئەم هەرێمی کوردستانە هەمیشە ئەم مەرگەساتە کە یاد دەکەینەوە یعنی ئەو ڕۆژانە ناخۆشەمان دێتەوە بەرچاو و هەمیشە ئەو برینە ساڕێژ نابێت. جەناب دۆکو کەسوکاریی ئەنفالکراو لە یادی 33 ساڵی کارەساتی گەورەی ئەنفال چیت هەیە بۆ خۆتان و بۆ حکوومەتی هەرێمی کوردستان و بۆ کەسوکاری ئەنفالکراوان بەگشتی؟ سرەتا درود و سڵاو بۆ گیانی 182000 قوربانی جینۆساید و تێکڕا شەیدانی ڕێگەی ڕزگاری گەلەکەمان. سڵاو لە ئێوە، سڵاو لە بینەرانی 660 کورسات و سوپاس بۆ ئەم دەرفەتە. خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ ئەو بەڕێزەی شپێکەوە لێرە میوانین. سڵاوم بۆ بەڕێزشیان هەیە. دیارە کەیسی جینۆسایدی ئەنفال و قەتڵ و عامکردنی جینۆسایدی ئەنفال تێک ڕاکەیسەکان بە کیمیابارانی هەڵەبجەوە هەتا دەگاتە ئەنفالی هەشت قۆناغەکەی ئەنفال و دواتر جینۆسایدی بەرزانیەکان و فەیلیەکان. ئەمانە کۆمەڵێک مەرگەساتن ئەوایە بکرانایە بە کەرەستەیەکی پێویست بۆ دەربازبوونی ئەم نەتەوە و دەربازبوونی ئەم میلەتە لە ئەو ناهەموارەی کە لە ماوەی ڕابردوودا تیایدا ئەژیە. بەداخەوە ئەگەر ئێمە بەراوردێ بکەین لە نێوان ئەو جینۆسایدانەی کە لە وڵاتانی تر و بەسەر نەتەوەکانی ترا هاتووە، ئەوە ئەبینین کەیسی ئەنفال زۆر زۆر لە دوایە.
باور راکم بدرێژایی مێژوو هیچ میلەتێکە بێک وەک میلەتی کورد قەتڵ و عام کرابێ و بەو ڕادەیەش بێباک و دەستەوەسان بێ بەرامبەر بە ئەو قڕکردن و قەتڵ و عامی کە بەسەری داهاتووە. بەسیترین نمونە ئەگەر بەراوردێ بکەین لە نێوان جینۆسایدی جولەکە و هۆڵۆکۆست و قەتڵ و عامکردنی میلەتی کوردا، ئەوە بۆمان دەردەکەوێت جیاواز لە جینۆسایدی گەلی کورد جولەکە چی بەرهەم و چی دەستکەوتێکی هەبووە لە ئەو قەتڵ و عامەی کە بەرامبەری کراوە. سەرکردەکانی ئیسرائیل خۆیان پێلەوە ئەنێن، خۆیان ئەو ڕاستی ئەڵێن ئێمە قەرەبوو لە ئەڵمانیا وەرئەگرین بۆ بنیاددانی دەوڵەتێک کە ئەو کاتەی ڕووداوەکە بەسەر میلەتەکەمان داهاتووە بوونی نەبووە. بۆ ئەم قۆناغەی ئەنفال، بۆ ئەم مەرگەساتانەی ئەنفال، بۆ ئەوانەی بەسەر میلەتی کورد داهات، نەبوو نەفریادڕاستی ئەم نەتەوەیە. بۆ ئەوانەی بەسەر میلەتی کورد داهات، نەبووە هۆکاری ئەوەی ئەم خاکە جارێکی تر ئەنفال نەکرێ و جارێکی تر قەتڵ و عام و جینۆساید و داگیر نەکرێ. بەداخەوە سەرکردەکانی کورد، قیادەی سیاسی کورد وەک پێویست لەمەڕ ئەم بابەتە هەنگاوێنناوە و وەک پێویست کاریان نەکردووە. ئەوە تا لە ساڵی 2008ەوە دادگای باڵای تاوانەکانی عێراق بە فەرمی کەیسی ئەنفالی بە جینۆساید ناساندووە، بە فەرمی بڕیاری دادگاییکردن و دەستگیرکردنی تێکڕای ئەو کەسانەی دەرکردووە کە لە پرۆسەی بەدنای ئەنفالدا دەستیان هەبووە و تاوانیان ئەنجام داوە. بەڵام بەداخەوە ئیهمالی و خەمساردیەک لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقەوە ئەبینی. ئەمە لە کاتێکدایە دادگای باڵای تاوانەکان هەر لە دوای دەرکردنی قەرارەکەوە هەردوو حکومەتی ڕاستپاردووە بۆ ئەوەی پابەند بن بە یاسا و بڕگەکانی ئەو قەرارەوە کە دژ بە ئەو کەسانە دەریان کردووەکەوە دژی میلەتی کورد. کاگالی ئەوە خۆتان وەکو کەسوکاریان فالکراوان، وەکو ڕێکخراوەکانی داکۆشی کار لەم کەیسە توانیتانە فشار بخەنە سەر حکوومەتی هەرێمی کوردستان کە ئەم بڕیارانەی دادگای باڵای تاوانەکان وەکو خۆی جێبەجێ بکات لە پێناو هەریچ نابێ قەرەبووکردنەوەی ئێوە وەکو کەسوکاریان فالکراوان؟ ئێمە ساڵانە لە یادەکانی ئەنفالدا و لە هەر دەرفەتێکا بۆمان ڕێککەوتو بێ لە ڕێگەی یاداش و داواکاریەوە ئەوانەمان بە حکومەتی هەرێمی کوردستان و تەنانەت بە حکومەتی عێراقش گەیاندووە. بەڵام بەداخەوە وەک پێویستکاری لەسەر نەکراوە. تەنانەت ئەم ڕۆژ و هەموو یادەکان ئێمە بە یاداش ئەوانەمان ئاراستەی ئەو بەرپرسانە کردووە کەەوە لە چواردەی چوار و لە یادەکانە سەردانی گەرمیان و ئەو ناوچانە دەکەن کە ناوچەی کارە سادوارە. بەڵام بەداخەوە لەبەر هەر هۆکارێکی سیاسی بێت یاخود ئیهمالی حکومەتی هەرێمی کوردستان، سەرکردەکان، ئەندام پەرلەمانەکان و هەموو ئەوانەی لە بەغا و لە هەرێمی کوردستانە وجودیان هەیە نەیانتوانی وەکو پێویست داواکاریەکانی ئێمە جێبەجێ بکەن و بەدەم داواکاریەکانی ئێمەوە بێن. بەسیترین شت ئێمە زۆر جار جەختمان لەسەر کردوێتەوە دادگاییکردنی جاش و مستەشارەکانە. بەداخەوە ئەوەی زۆر زۆر ئێمە نیگەرانەکە نەک ئەمانە تا ئێستا دادگایی نەکراون، بەڵکو هەر یەکە و بە سیفەتێکی جیاواز بە ناوێکی جیاواز خزێنراونەتە ناو حکومەت و حیزب و لە ئاسی باڵای حیزبەکان و لە ئاسی باڵای بەرپرسانی حکومەتدا پێشوازیان لێ ئەکرێ و بەرچاوی ئێمە و مێژووی ساختەیان بۆ خۆیان دروست کرۆ و بە شانۆباڵیانە هەڵدرێ. ئەمانە بەتەواوەتی کۆمەڵی خاڵن لەلای ئێمە زۆر زۆر جێگەی نیگەرانی، زۆر زۆر جێگەی داخن و مەسائلی قەرەبووکردنەوەی کەسوکاری سربەرزی شەیدان و ئەنفالکراوانی گەرمیان و وەتاقانەکانی ئەنفال و ئەو قەزیە گەورەی کە بەسەر میلەتی کوردا هات لەلایەن حکومەتی عێراقەوە هەتا ئێستا بەداخەوە زەڕەیەکش نەچووەتە پێش. من لە ڕابردوە بۆ چەند مەبەستیە سەردانی بەغام کردووە بەڕاستی لەوێ ئەوەی ئەیبینی کارەساتە، هیچ هەنگایەک نەنراوە، هیچ کارێکی جدی لەسەر ئەو کەیسانە نەکراوە. ئەمە لە کاتێکایە پێویست بوو حکومەتی هەرێمی کوردستان ئەمەی بکردایە بە چەکێکی دەسی بۆ زۆر شتی تر، بۆ زۆر بابەتی تر بەکارهێنێ. علی، ئێوە نەتوانین لە ڕێگەی بۆ نمونە ڕێکخراونە دەوڵەتیەکان یاخود ڕێکخراوی نەتەوە گرتوەکان، یعنی ئەوان بکەنە دادۆرێک یاخود بکەنە پارێزەرێک بۆ خۆتان کە ئەوان داوای مافەکانتان بکەن بە دیاریکراوی لە بەغدا؟ ئێمە زۆر هەوڵمان داوە، بەڵام بەداخەوە توانای ئێمە و ئیمکانی ئێمە تا ڕادەیەک محدودە. ئێمە وەک پێویست ناتوانین دەستمان بگا بە هەموو ڕێکخراوەکان. ئەوەی کە ئەکرێ وەسیلەیەک بێ لە بینی ئێمە و لە بینی ڕێکخراوەکان و لە بینی دنیای دەرەوەشدا حکومەتی هەرێمی کوردستانە و پێویستە حکومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی حیزبی حکومی لە ئاسی باڵا پاڵپەشتی لە
کیسی انفال و داور رواکانی کسکار و خانواده سربرج شیدان و انفال کن. ایم هنگاو من نوا. بلام بداخو هنگاو کان من تای ساوک پیوست نشود تپیشوا. لراسیا هنگاو کانی ایم اتوانو بلیم سنور داره. تو آنها که من هر اتوانای بود که تا آوردی هنگاو بینی. لوزیاتن من پی نکرایوا. ببردوامی بلی هنگاو من نوا و هول من داره. لگر حکمت عراق لگر رخ رواکانی کمالی مدنی رخ روانی دولتی کن. بلام بک پیوست کیسی کن نشود تپیشی. دست خوش که علی جان دیمو خدمت جنابت به هندی پرسیاری دیکه به تایبت پیوز به جیانی که سوکاری انفال کراوان اوانی که یعنی تاوکو یست ماونتو و لگل او خمو جان و ازاره جیانه کن رو جان و سالانه که رزگار یعنی امیو هر لسر او خاله راوست مو کچون لکه علیم پرسی یعنی پیشتری جناب دا مجد پیدا و که علی جوتی یعنی دادگی بالای تاوانکانی عراق ام کسی با جینوساید ناساندو که ایناسین با جینوساید یعنی دبید حکومت عراق سر جبل نیاسای کان او جنابی شد پیشتر وتد لا استو بگرید و یعنی هسته به قربو کردنوی زیان لکوتوانی اوانی که سوکاری انفال کراوان بو تا کو یست حکومت عراقیش که حکومت یریم کردستان کم تا زور اگر کو گلیل یک رکم تر خمبو به ای بو بغدا لرویا سایکو برشی خو هلا ساو یعنی هو کارکی چیه بله لراستیا سریکه ام دولت عراق دولتک یعنی چند مؤسسات که به بریاری تیاب دن بوی امیگ لعی بیتو دادگای بالای فدرالی بریاری داو بله به جینوسایدی نساندو لسالی 2007 دادگای بالای تاوانکان بالا لبسچواری حوتی 2007 لدی نوی 2008 انجومنی نونرانی عراق به جینوسایدی نساندو بالا گرفتکل لی رایا انجومنی وزیرانی عراق نی نساندو احا تایسدانی پیانه ناو لچواردی چواری 2008 پرلمانی کردستان به جینوسایدی ناساندوه لدوی ششی 2008 لهمان سالا حکمتی هرمی کردستان به جینوسایدی ناساندوه بلام حکمت انجومنی نونرانی انجومنی وزیرانی عراق تا استا به جینوسایدی نناساندوه اما گرفتا که سیاسی یا اداری و یاسایی نازانم یعنی اما پرسیاره به لسرکدایتی سیاسی کردی بکره لسرکدایتی سیاسی عراقی بکره و لانجومنی وزیرانی عراق بکره لسرک وزیرانی عراق بکره با چی تا استعمال نکرده ام پرسیاره ولا باشتر وای لاندامانی انجومنی نرانی عراقی کرد بکره کردکان فراکسیون کردکان بکره با تا استعمال نانتوانی و ام پرسه بر نپیشه و ام هولانا لچوارچوی که چرتر بکنه و بای بتوانن برو پیشی برن و داکوچی زیادتری لیب کن و بیگین کناری جا بجا کردن ام یاسایان بخن بواری پراکتی کردنوا یعنی ما گرفته یاسایی که ناشه که رزگاری یعنی لرو یاسایی و عراق لدوی جنگی کوید و دوی رزگار کردنی عراق لسردسی امریکا لدوزاروسی عراق بپی یاسا لین نتوی گرتوکان و پابند کرا بقربو کردنوی زور اگلی ولاتانی که زیانی هم برکتو بوی عراق و ای باشه خومش کیسی که نو خویه لرو یاسایی و تا رکار یاسایکانی ورگرتو جناب تالی دو هنگاوی اوی که جمعنی وزیرانی عراق دانی پیدا بنیم یعنی حکارکت چیه که لنیو خوی عراق دا یعنی دانان ربطاوان اگده که لسر دستی رژیمی بعثی روخاو انجام دراو قربوی او خلقب کرده باشه یعنی با نمونه حکومت هرمی کردستان دی توانی امو حکارتی که فشار بکار بینه لبران بر بغدا اگر اتوانی با نایی که براسی که گوره یعنی برواب که او کیسانی تر که با نمونه کیسی کویت که بله. دولت عراق پابنده با قربوی هم کرده پیشتر کاری لسر کرا و لسر اصلی نو دولتی ام جنگه ساق بوتو بسر دولت عراق و ناسین راو و پسند کراو و استاب قربو کرد بلام تاوانی انفال کار ساعتی انفال لبروی کیسی شی ناو خویه یعنی بنیو دولتی نکراو نخیر یعنی اوشتا دولتی خو من اما دانی پیدان ناو براستی اما هر بو زانیاری لگل هندگ لحوریانو کردستانیانی عزیز لا ولات یونان سردانی پرلمان یونان مان کرد بو پرسی انفال داومن لیکردن کبی ناسینن لا پرلمان یونان ایوتیان چی سروچی وفد که جواب دینوا اوتی ما زور هاو سوزو پشتیوانی کرد نتوی کردین بو خوش تان زان زور هاو کردانین بلام ایو پیژو بین ل امی داوا کن برون لا پرلمان ولات کی خود هان داوا کن تا استا او کاته پرلمان عراق جنی ناسان استا انجمن وزیران جنی ناسان دو اما زور راستا
يعني بچینە هەر وڵاتێک وڵاتەکە یەکسەر پێدەڵێت کاکە تۆ بچۆ لە وڵاتەکەی خۆ جارێ باشە وەکو جەناب کاک عەلیش ئاماژەی پێدانی لۆبیەک دروست نەکراوە بۆ نمونە لە دەرەوە لەسەرەوەی کە ئەم کەیسە گەورانی کە کەیسی جینۆساید و ئەنفال و هەڵەبجە و ئێزیدیەکان و کۆمەڵە کەیسی دیکێ ئەمانە نەناسرانەوە ینی بە نێودەوڵەتی وە نەکراون بە نێودەوڵەتی هۆکارەکە کەم تەرخێمیەکە خۆمانین وەکو کورد یاخود نەخێر کەش و جەوەکەش دەبار نییە بۆ ویکێمە ئەم کەیسانە بجۆڵێن لە دەرەوە وەڵام ڕەنگە هەمووی بێکاکە بڕێن بێگومان ئەو قەیرانانە شەڕی تیرۆر و ڕوبەڕووبوونەی تیرۆر و داعش دەور و کاریگەریان هەبووە ئەنی هەموو ئەمانە هۆکارن بەڵە سەر ڕای هەمووی نابێ ئەمانە پاساو بن بۆ ئەوی کە ئێمە ئەم ئەرکانە جێبەجێ نەکەین بەڕاستی لەبەرەوەی تاوانی ئەنفال کارەساتی ئەنفال کارەساتێکە ڕەنگە بە نەتیجە بە قازان جینەتەوەی کورد بشکێتەوە ئەگەر بە جینۆساید بناسێنرێ وەکو گەلی ئەرمەن بەڕاستی یعنی تاوانی ئەوەی کە عوسمانی بەرامبەر ئەرمەنیەکانی کردووە لە چاو تاوانی ئەنفالە زۆر زۆر بچووکە بەڵام سەیری کە لەسەر ئاستی نێودەوڵەتی چ دەنگدانەوە و چ بەهایشی کەیسێکی نێودەوڵەتیەوە بەڵ بەڵام لێرە ئێمە نەمانتوانی ئەمە بکەین کەم تەرخەمێکە ینی با ڕێگرەکان هەرچیەک بن بەڵام ئێمە هیچ هەنگاوێک لە 2008 تا ئێستا هیچ هەنگاوێک نەچوونی دەپێشەوە لە ڕووی یاسای ئەو پەیوەندیە باشە نێودەوڵەتی و هەرێمی کە هەرێمی کوردستان یعنی لە ماوەکانی ڕابردوو لە ئێستا شاهەیەتی لەگەڵ زۆرێک لە وڵاتانی دنیا لەسەر زۆرێک لە ئاستی ڕێکخراوە نێودەوڵەتیەکان نەیتوانیوێنی ئەم پەیوەندیانەش وەها بەکار بێنێ کە ئەم کەیسانە بە دیاریکراوی بکاتە کەیسێکی نێودەوڵەتی بووی دوجارەوە تا ئەین لە دنیادا داکۆشی لەسەر بکەن پرسیارێکی زۆر بەجێ کاگاوڕێ چێن ئەوانەی سەرکردایەتی دیبلۆماسیەت و پەیوەندیەکانی کوردی ئەکەن لە دەروی وڵات ئەو کارەکتەرانە چێن بۆچی نەیانتوانیوە ئەمە بکەن بۆچی ئەتوانن لۆبی بکەن بۆ سازدان و ئەنجامدانی چاوپێکەوتنی سەرۆشی حزبێکی کوردی بە دەیان ملیۆن دۆلار سەرفکەن وە نەتیجەشی نەبێ بەڵام ئامادەنین یەک ملیۆن دۆلار لە پێناوی لۆبیکردن و پەیداکردنی دەنگ و پشتیوانی بۆ پرسێکی گەورەی وەکو تاوانی ئەنفال کۆبکەنە و جێبەجێ بکەن بەداخەوەکەنیانی زۆر زۆر ڕوونە ئەوە پەیوەندی بەو کارەکتەرانەوەیە بە ئامانجە و ئامانج و بەرژەوەندیە تایبەت و شخصی و تەسکە حزبیەکانەوە هەیە کە نەیانتوانی لەسەر ئاستی نێودەوڵەتی ئەم پرسا وەکو پرسێک وەکو خۆی بە دەروی بناسێنن و کاری بۆ بکەن و بەدەر لەمەش بەدەر لە دەرەوەش لەسەر ئاستی ناوخۆیش بەڕاستی یعنی ئەوەی ئەوانەی خۆیان بە خاوەنی ئەم حکومەتە ئازانن ئەوەندەی لەسەر کۆمەڵە مەسەلەیشی تایبەت بە بەرژەوەندیەکانی خۆیانەوە دانوستان لەگەڵ بەغداەکەن ینی بابەتەکانی خۆیان پۆڵێن نەکردووە بۆی کە ئەچن گفتوگۆ بکەن ئەم پرسانەش وەکو پرسێکی نەتەوەی بەڵێ ئەزانیەر ئەم کارەسات و مینەتیانە بەسدە ڕۆژی یادکردنەوەکانە بیرمانەکەوێتەوە بەزەو کاتە بیرمانەکەوێتەوە ئازارەکانی کەسوکاری ئەنفال و قوربانیەکانی شەرە و ڕۆژانە بیرمانەکەوێتەوە ئەوەش کەم نییە گاگاوڕێ لەو ڕۆژەشا بیرمان بێ هەر باشە من گومانم هەیە لەوەی کە لەم ڕۆژایە بەشێکی دیاریکراوی کورد با بڵێن هەرێمی کوردستان کوردیش ناوەڵە ینی لەم سێ پارێزگایی خۆمانە بەشێکی کەمەیە هاوسۆزی هەیە بۆ مەسەلەی پرسی ئەنفال و گەنجمان هەیە تا ئێستا نازانێ ئەنفال چییە و نازانێ زیان لێکەوتوان و بەرکەوتوان و قوربانیانی دەستی ئەم شاڵاوە دڕندانەیە چییە و نازانێت چەند کەس لەم شاڵاوە بوونەتە قوربانی زۆر باشە کاک ڕزگار دواتر دێم و خزمەت جەنات بۆ پرسیارە کە لە ڕووی مێژووی و ناساندنی ئەم کەیسە لە ناوخۆی هەرێمی کوردستان چی کراوە بۆ نەوەکانی داهاتوومان بیناسێنن ئەو دواتر وەڵام بەرەوە چوومە لای کاک عەلی ینی هەمووانە زانین ئێش و ئازار و مەینەتیەکانی ئێوەی کە سوکاریان فالکراوان زۆر سەختە زۆر قورسە و ئەستەمە بتوانرێت بە سەرجەم ینی هەموو دنیاتان پێبەخشێت ینی قەرەبوویەوە ناکرێتەوە کە ئێوە ئازیزان و خۆشەویستانتان لەدەستداوە و ژمارەیەکی زۆر لە کوردانمان لەم کارەساتە گەورەیە لەدەستداوە ژیانی ئێوەی کە سوکاری ئەنفال کراوان یاخود تاقانەکانی ئەنفال یاخود دایکێکی بە جێماوی ئەنفال یاخود کوڕێک یاخود باوکێکی پیرەپیاوی ئێستای ئەنفال چۆنە لە ناوچەکانی ئەنفال کراون و بە دیاریکراوی لە گەرمیان چونکە دەیەها چیرۆکمان هەیە کە هەمووی ناخەژێنە هەمووی کە لێی وردەبیتەوە ئەچیتە ناخێنەوە ینی فرمێسک لە چاوانە دووشک نابێ ژیانیان بەگشتی چۆنە ینی چی کراوە بووی کە ئەم مەینەتی و ئەم مەرگەساتیان لەبیر ببرێتەوە لە ڕووی دەرونی و لە ڕووی دروستکردنی کەشێکی وەها کە ژیانیشی ئاسایی بگوزارێنە لە ناوچەکانی خۆیانە
اخنا لچوارده شورا لگرمیان یادی انفار و سالک اتوانم بلیم بیکیشن نبوین لو یادا بوچی لبروی زوربی اوانه من با خودی خوش موا که زورینی دانشتوانی او نوچانه که برکوتی انفالن یا خود کارساتن اتوانم بلیم بشویگ لشیوکان خلککی دانشتوانکی نه تندرستی که اقراری هیا و نه باری درونیشی اقراره بونمونه امرو ایمه لکیسی لساله دی انفال و لچوارده چواره دتوانه بلیم بشویگ لشیوکان حلچون یک روی داوه لناو ساله دکده همو ساله ایمه اما من هیا اما خوی بو خوی دلالت لوا اکا که خلق هشتا لوهمی انفال و لکاتی او پروسی که بسری ده هاتوه ولکاتی او رودایی که بسری ده هاتوه تیه پاری نکردون نجاتی نبوه بینی من او الچونه من بینی ل... یعنی لطور کومالایت یکان و لکنالکان بینی من یعنی او الچونه برانبر چه بو؟ یعنی حقی خوی بر راسته وگه چکل لکسوکار و کسانی که لقربانیانی انفال با جمعه یعنی داو دا خوازکی او بو لبرپرسانی او ناو چه؟ لراسی هر رودا بله. بله کاج علی دنگی تو نگات لایه متا او کو کیشه چاره سره کن دواتر دی مو خدمت جناب بن بوره بله کاج رسگار یعنی مې لو په سیاری کې لیم کړی پیشو تر پیژو چې ملای کاج علی بول روی نو خو یو یعنی کاری شو ها نکرا او کې من نه انتوانی ول روی درو ول روی عراق یعنی او هنګاو ګرګانه هل بینین بول نو خو خو مان نه توان را ام کار ساته لرومی جویه که و به نوکانی ده هاتو بناسینه دو که جناب دوتا دی یعنی زورگ لنو و لاوانی است لو چه نزان جماری قربانی کان چنه کار ساتکه لچو بوا بچن خوناغ بوا اما بو نکراو یعنی بو نمان توانی لأسی زنک وکان و پیمانگا کان ام کیسه بم شیوه بجولانی لرومی جویه و زور زور راسته زور بداخوا یعنی اوا سر رای خمه گوره که خمی انفال و آزاری کسوکاریان خمی کیتر که به حول کان لسر آسی حکومی و آسایی نشوت پیشوا خمی گیتر ویا که لسر آسی ناو خویی و هوشیاری و تاکی هر نمان توانی و ام پرسو کو خوی به نوکانی دوی خمار بگینیم براستی یعنی تصور که حتی استاج اگر حالا نبم وابزانم لدو زن کوی حرمی کردستان تاوانی انفال و جینوساید بفرمی خوندره ل پروسی خوندره زنکوی چرمو زنکوی سوران اگر حالا نبم بله. زیاد نبوده بیل دوی اوی من ایزانم لناوندکانی خوندن بابتی که ببچوشی باسه که لوزارتی پرورده بله چندی رگل بابتی بله. میجوه هم اجیبیه بله بله یعنی بداخوه ابو بپیچوانو زور گرنجی حکومتی هرم گرنجی برای خراوکانی دا کوشی کردن لکسوکار و قربانیانی انفال و شهیدان کاد پشتیوانیان کاد هاوکاریان کاد بوی امپرسا زیاتر بناسینه به نوکانی دهاتو بله. و مونومنتکان زیاتر بکا و یادگاریکانیان بخاطر رو موزخانهان بود روز که فلیم و دوکومنتاری زیاتر پخش بکا و بلاو بکاتو میدیایی که تایبتی هبه سب برانبر به انفال یعنی باید چند ها توی جینو کرای لسانگو کن او راسی لسرم بداخو من چند هاوری کم هیه که لوم مجاله توی جینو آکن یعنی گرفتیان لوی لوی سرچاوانی گرفتیان لوی کس نیه بیدوینن بوی لسر ام بابتا قصب که یعنی هولکان همو هولی کسین لسر آستی کسین نو سر یکی لم بابتا نوسی و تو مارکا و خوینکار معنی که خوی کسوکاری قربانیانی انفالا خوی چو حزکا ماسترکی دکتوراکی لم مجاله بدز بینه ملام توجینو مجاله کی فراوانه کارساته کش کارساته چی گوره یعنی به هزاران توجینو توانی تو لسر ام بابا تبکی و گرنجی پی بی لسر یاساکانی لسر به جینو ساید کردنی لسر تاوانه که خوی لسر کشتنکه لسر قتل و عام کردنکه لسر رجمی بعض لسر او جورا تاوانی که بکاری ناو آخر لیست تاوانی که بکاری نیه ناو یعنی نه لشرعا لمیجوه لکونا نه تیموری نه لنگ نه هیتلر هیچ یعنی وکو صدام همو ام رگزانه انتقلاو نکردوه به یک جربیان خانه چالوه
جنو منالو کچو بوکو همو رگزکان یعنی لهشتګ نه قراوته لهشتګ ام تا اساس شنه ها ګوري به کومل باندې کی انفال کرون دیار نیو نازن لته شونی شعراقه 107000 رفاتی انفال کرون من تا اساس دیار نیو نه معنی نه یعنی وک اتو تو تنه 12000 رفاته او وک اتو تو نزدیک 4000 4000 من هنا او تو تا اساس والله وش كاره ساته بس او او بشي كما وتو نزدیک 5000 بو 6000 به تا اساس پشکنینی دی ان ای بو نکراو باشه گرفتي پشکنینی بخاوی بريو يعني خو ما حکومتی عراقی که یعنی هلدان بوره و کاملا بالا هوکاره کی چه که بمشی و بمسستی یعنی بری وی با هوکاره که بشه شی او دوخه نه هموارو نه سقام گیره که بگشتی لسر استی ولاتا که هست دوخه عبوری که هست دوخه سیاسی که هست و اوی دواتر دوخه او دوخه که خو من پیشی که توی نو کمتر خمین لوی که نتوانی مدویم کیسی عبچین بر راستی ام پروسه که دریش خیانه رنگا بدیان سال بخانه تو تا تو این 107000 رفاتی تر ادوازی تو و گرکانی آن حالا دیتو و پشکنینی دی ان ای هم بو اوکی بو ای بی انگرانی تو شوینی خوان تا استا پی ما به یعنی تحقیقیشی دی ان ای نیه لعراق تا بتوانن او تیستانی پی بکن ابی بچه تا دروی عراق تیستا که پی بکنی اونجا بگرره تو بنا سره تو رک بخره تو بگرن دیتو بداخو يعني بروسيكي وردو اولوزا بروسيكي اسان نيه بلين اوندا اسانا هر حكمتك بتواني بيكا يعني حكمتي شي وكو عراق بداخو بدس هزاران تشو جيرو غرفتا وانا علينا خوي بي بره وانا برنجا ورا كي سيك بو بره وبر بدل ني بدسوش كاغرزغار نازم كاغ علي تشابو كي شي دنگكي كبتش بلاي بويكا قسما بوكا اگر برادران اگدارم كن سباستانكم بله بله اگر کاغ علی آماده بی امی براسی یعنی امی لگل کاغ علی قصب کن بوی که بله کاغ علی دو بار استاو دی ببوره و کاتا که قصه کند به هوی کشی که تکنیشی دنگ و نه گشته لیه ما امی یعنی بزنم جیانی ایو ایسا تا چه استیک باش بو یعنی ناوچکان تن تا چه استیک آودانی یعنی روی تیه کردو و لروی آبوری و تا چن ایو ناوچکان تن گشه کردو بوی که هر ایج نبید کمو کرتی تن نمینه لو روانه و تاکو کم تا زور او مرگسات گوره تن لبیر چه تو بله دیاره بداخو اتوانم بلیم آودانی ناوچکا و نکر گرمیان بلکو زوری نی ناوچکانی کشمچمالو حالا بچه آنیش بداخو و وک پیویست آودانی بو نکراوا و اوی که ابین ریه لسطا هشتای ناوچکانی ایمه بداخو و بی خزمت گزارین که اویش بریتیه لخزمت گزاری او کارباو رگاوبان و آنا و اتوانا بولیم کامل فاکتر هوکاری او حلچون درونیانن یکی گلوانا دادگاهی نکردنی او جاشو مستشارانه که روزانه به برچاوی همو مانو ایبینین اما بخوی حالت که درونی خراب للای ایمه دروسه که و نبونی خزمتگزاری پیویست ایساش دورینه لادکانی سنوری گرمیان بداخو خرابی رگاوبانیان هیا بی آون بی کاربان و لمسائلی دانانی ناوندی که تندروسی که ایمه سالانه داوی اکین با شعر سرکردنی او کسوکاری سربازی شیدان و انفال و همو اوانه که بداخو لدوای او مرگسات و توشی حالتی که درونی خراب بون حتا که ایسا بنیاد نندرا و اتوانم بلیم قیرانی دارایی سختی قیرانی داراییش و نبونی موچه و خرابی باری گزرانی خلق بشویگ لشوکان برسکی لبر کسوکاری و خانواده سربازی شیدان و انفال بروی و هوکاری او حلچون و ناراحتیانن که بداخو امروش نتیجه که ما بینا و ببردوامیش لهمو یادکانا او حالتان دوباره ابیتا و رؤیا لروی دروس کردنی خانو و لروی دابش کردنی زوی و لروی پیدانی موچه با کسوکاری انفال کراوان حکومت یاریمی کردستان توانی ویتی یعنی بقدر قربانیکان خدمت به ایوی کسوکاری انفال کراوان بکات؟ بلای بداخ و اتوانه بولیم موچه کسوکاری شیدان و انفال کراوان ایسا زور خراپه و اتوانه بولیم بشی جوی جیانی شیان ناکه و لبروی
زۆربەی هەرە زۆر یان ئێستا خاوەنی ڕێژەیەکی زۆر مناڵ و بەشێکشیان تەمەنیان کردووە دووچاری نەخۆشی بوونەتەوە بەداخەوە وەک پێویست بەشیان ناکا و بەشێکش لە کەسوکار و خانوادەی سەربەرجی شەیدان و زیندانیانی سیاسی ماون کە هەتا ئێستا کە قۆناغی نۆ بۆ چواردەکە بەداخەوە زەویان وەرنەگرتووە و زەویان پێ نەدراوە. بەڵێ ببوورە سەوتمیە؟ بەڵێ بەڵێ دەنگت هەیە فەرمۆ توانی بەردەوام بیت کاگالی. بەداخەوە دەتوانم بڵێم کەم کورتەکان ئەوە نەزۆرن جێگەی نیگەرانین و پێویستە لە ئێستادا حکومەتی هەرێمی کوردستان هەنگاوی جددی بنیێ و خزمەتی زیاتری ئەم ناوچەیە بکە. ئەگەر بێتە گەرمیان بە چاوی خۆتە بینی بۆ نمونە ناحیەی ڕزگاری یەکێکە لەو ناحیانەی کە بە مەملەکەتی ئەنفال و شەهید ناسراوە لە ١٨٠ کۆڵان و شەقام و شارەکە بێ خزمەتگوزاریە و ئەمە لە کاتێکایە گەرمیان خاوەنی کۆمەڵی سەرچاوی سروشتی گرنگە و ئەکرێ لە نەتیجەی بەرهەمی ئەو سەرچاوە سروشتیانە خزمەتێکی زیاتر و شایستەتر بە کەسوکار و خانوادەی سەربەرجی شەیدان و ئەنفال بکرێت. ئەی لە ڕووی سەنتەری دەرونی یاخود نەخۆشخانە بۆ کەسوکاری یانی بە جەماوی ئەنفالکراوان لەو ڕۆ چی کراوە؟ هیچ سەنتەرێکی دەرونی ئارامکەرەوە هەیە بۆ چکە خۆت زانی ینی هیچ تۆ جەناب دێکیشی لە کەسوکاری ئەنفالکراون ئەو تا ینی هەمیشە ئێوە دەروونتان نائارامە و هەمیشە لە هەڵچووندان چکە بە حکمەوەی کە هەم حکوومەتی هەرێمی کوردستان تا ڕادەیەکی زۆر بەدەمتانەوە نهاتووە، هەم حکوومەتی بەغدا بە هیچ شێوەیەک نهاتووە بەدەمتانەوە. لەو ڕۆ هیچ کراوە لە گەرمیان و بۆ کەسوکاری ئەنفالکراون؟ بەداخەوە ئەوە یەکێکە لەو داواکاریانە کە ئێمە ساڵانە داوای ئەکەین، هەتاکو ئێستا هیچ شتێکی وا لە گەرمیانە نەکراوە و هیچ سەنتەرێکی دەرونی دا نەمزراوە لە گەرمیانە بۆ خزمەتکردنی کەسوکار و خانەوادەی سەربەرجی شەهیدان و ئەنفال. ئەمە لە کاتێکایە هەتاکە ئێستا جگە لە سەنتەری دەرونی ئێمە مۆنۆمێنتێکی شایستە بە قوربانیانی ئەنفال و گەرمیان لە سنووری گەرمیان و مەملەکەتی شەهید و ئەنفالان نییە. بەڵێ و لە مەسائلی وەرگرتنی موچە و کۆمەڵی مەسائلی تێشا کێشەمان هەیە کە ئێمە ساڵانە ئەمەیشمان داوا کردووە و وتمانە پێویستە ئیتر کەسوکاری سەربەرجی شەیدان و ئەنفال لە بەردەمی بەنقەکانە لە گەرمای هاوین و سەرمای زستانە هەڵ نەرزن بۆ وەرگرتنی موچەکانیان و کارئاسانیان بۆ بکرێ و ئەو موچەیە کە پێیانە درێ موچەیەکی کەمە بەشی بژێوی ژیانیان ناکا و ئەبینین ڕۆژانە لە بەرچاوی خۆمان و لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە کەسوکاری ئەنفالکراوان لە سەرجەم ناوچەکانی کوردستانە بەردەمی بانقەکان ئەگرن، بەردەمی شاشەکان ئەگرن، ئەپاڕێنەوە ئەگرین بۆ موچەکانیان. ئەمە لە ڕاستیە بارودۆخێکی زۆر زۆر خراپی دەرونی و ئاساواری زۆر زۆری لەسەر سەرجەم کەسوکار و خانوادەی سەربەرجی شەیدان و ئەنفال بەجێ هێشتووە. دەستخۆش کاک علی دێم و خزمەت جەناب بۆ دواوتە. بەڵە کاک ڕزگاری ئەوی چالاکوانانی داکۆشی کار لە کەسوکاری ئەنفالکراوان بە دیاریکراوەک و پەیوەندی دروستکردن و کۆنتاکت لەگەڵ ڕێکخراونە دەوڵەتیەکان لەگەڵ ڕێکخراوی نەتەوە گرتوەکان کە لە هەرێمی کوردستان ینی نوێنەریان هەیە و لە عراقیشدا نوێنەریان هەیە، توانیتانە چی بکەن لەگەڵ ئەوانە بە دیاریکراوی بۆ ئەم کەیسە و کەیسی ئەنفال و بۆ کەسوکاری ئەنفالکراوان بەگشتی؟ بەڵێ، لە ڕاستیە ئەوەی ئەم چەند ساڵی رابردوو، ئەم چوار ساڵی رابردوو لە نزیکەوە ئاگدار نیم ڕاستی ڕێکخراوەکانی ناوخۆی لۆکاڵی لەو مەجالەیە چیان، چکە من لە دەرەوە زیاتر خەریشیەوە بووم. بەڵام ئەوەندەی ئاگدار بم لە ڕێی هاوڵ و هاوڕێ و کەسوکاری شەهیدانەوە، ئەنی هەوڵی جددی هەیە، بەڵام ئەم هەوڵانە بەڕاستی هەوڵی نەزۆک بوون بەداخەوە لەبەرەوەی کاردانەوە با بڵێن بەدەنگەوە هاتن بۆ ئەم داوایانە ئەم یادداشتانە. ئەوە تا کاکعلی بۆ خۆی فەرمووی چەندین جار ئەم داوایانی کەسوکاری ئەنفال ڕاستەوخۆ لە بۆنەکەیە لە یادەکەیە بەدەر لەوە مانگانە ساڵانە ئەم داوانن پێشکەشی حکوومەتی هەرێم کردووە، پێشکەشی بەرپرسە باڵەکان کردووە، بەڵام هیچ کاردانەوەیشی نەبووە. شتێکیش هەیە شاراوە نییە کاگاوڕێیانی ڕێکخراوە نێو دەوڵەتەکانیش، دەوڵەتانی ئیقلیمیش، ئەوروپا و ئەمریکا و کەنەدا و هەموو دەوڵەتە زلهێزانی کە هاوسۆزیان هەیە بۆم بابەتانە زیاتر لە ڕووی یاسایی و مامەڵی لەگەڵەکەن. ڕەنگە
جارجار رخراوی که به پشتیبانی ام دوسیه بکه هاو کاری بکه جانتاب نیره قرطاسی بنیره سنتری که بو بکاته و سالک پشتیبانیت پیو بکه لم سنتره بلا من حولانه حول استراتیجی نین براسی کاتین یعنی ایمه پیویس من به برنامه استراتیجی با رو بر رو بونوی آزاد کردن و خمروینی یعنی کم کردنوی او آزاری که کسوکاری قربانیانی انفال هیانه ایمه پیویس من به برنامه دریش خاینه یا بوی بتوانی به جنوز ابی حکومتی هرمی کردستان دای براش بگو من برپرسی یکم اما حکومتی هرمی کردستانه برپرسی یکم حکومتی بغدای حکومتی عراقه برپرسی یکم او برپرسانن که لم ملاطه خوان به برپرسزانن بلام هر لیادکه یا بوی نگرتن سردانی مونومنتو سردانی شوینکانکن بوی بلن ایمه بدم ام کیسه وین بداخوا براستی من لجاتی سروش حکومت دوندز لکارش اشمو یعنی سیری بارودوخی کسوکاری قربانیانی یعنی انفالکی یعنی شرمکی تا استا نویشی انفال کراو کرشی انفال کراو کچیشی انفال کراو بچی تخانوکی ویشتا لقرابه شرم بو حکومتی هرمی کردستان براستی يعني نازانم يعني ناتشن ناقرن نايبينن يعني لخلق ناپرسن لا دارو دستكاني خوان ناپرسن ام كسوكاري انفالا لچو اجين چي اكن چي اخوينن تندرستيان چونا نخوشخانه كانيان چونا شوين ياري كدني منالكان چونن يعني قد بيد لما ناكنوا درويان نبيني ونقراون يعني قرميان چمت شمال فقيرة بوي بتوانيكا لداهات کانی اون آوت شی خدمتی کسوکاری انفال بکه سرچاو کانی داهات لشم شمال و لگرمیان کمن چی بکرد بوی که ام هنگاونا للاح حکومت یاریم کردستان و با استراتژی دور موداب کرد بوی که هر یج نبی خدمتی شی کم با کسوکاری انفال کردن و با ناوت شکانی انفال کرد براسی و داهاتو که گوره خدمتی کم من نه خدمتی زور من نه بود یعنی که لدوای سی و سی سالش تا بلین خدمتی شی کم ممکن خدمتی زوری که او کسو کار آبی بکره. قبل موضوع اگر لحفته گه سه روز کاریان کردوها بگشتی، قبل بیکن به در روش. هفته که حاور روز قبل در روش ایش بکن. قبل ساعت کانی کار کردنیان زیاد بکن. لپارلمان و لحکمتیش. بوی بیان ام خمانه کم کنوا. ای حکمت ایشی چی اگر نه ام خمانه کم کاتوا. اگر ام کیسه بیاسایی نکه. اگر ام کیسه بجینوسایدی نکه اگر هول نده قربو با کسوکاری انوار گریتا و لانی کم پرچه چی خوشیان با دروس که لانی کم نخوشخانه چیان با دروس که بیمه تندرستیان با دابین که یعنی هیچ این نتیانی حکمتی هرم حکمتی عراق پرلمانکانی دنیا همویان برپرسن لوی که ام کیسا برن پیشوا و بجینوسایدی بناسینن و قربوی زیان لکوتوانو قربانیان و کسوکار و نول دوای نوی انفال کراوانیش بدن و هر ام نوی نه هر ام دوای نوی ام نویش نه ابی بو حتا حتا یا اما قرزاری او کسوکاری بو حتا حتا یا دست خوش که اگه رزگاه سپاسته کم بله که اگه علی داریوش جناب دوکو کسوکاری انفال امی دواوتا و دوا پیامد هم بو حکومت هرمی کردستان هم بو برپرسانی بالای هرمی کردستان هم بو حکومت عراق و ریخراونی و دولتی کانیش چیه که کیسی انفال با کیسی شینی و دولتی بناسین رید و قربوی چی گوره و شایسته با کسوکاری انفال و نوچکانی انفال کراوم کرد بله خود یاره اسش راس کسوکاری سربرجی شیدان و انفال کراوان گلی و رخنه چی زوری انهیا و بشویگ لشیوکان ام کیسه پرایوس خراوکاری لسن نکراو بلا متوانی بلین اسش درنگ نیا حکمتی هرمی کردستان و وزارتی شیدان و انفال کراوان که وزارتی که معنیه با کسوکار و خانواده سربرد شیدان و کیسی انفال و کیسی جینوساید و سرجم کیسه کانی تر پیویستا لو بارو هنگای جدی بنین و ام کیسه بشوگ لشوکان لآسی نیو دولتی لآسی نیو خویی و لآسی هرمیاتی و سرجم بوارکان برن پیشه و ام بکن کرستی که باش با سرجم چاره سرکردنی سرجم قیرانکانی ملتی کرد لای کم بیکن با پرژینی با او جاره کتر ام خاکا داگیر نکریتو و جاره کتر شوفینستکان اوانه که ایسای لخوارو عراق و بداخو ناو عرب و ترک و دراوسیکان من دابونی انه جاره کتر ام خاکا
داگیر نکنه و چاوی تماع نبرنا امخاکا وکو کسوکار و خانواده شیدان و انفالیش پیوست خزمتی زیاتر بکرین لبروی اوانیش حقی خوانه و ما فی خوانه اگر همو مالکانیشیان ببکن با آلتون هشتا ناگا با پنجه یکی اگلو کسانی که لدسیان داوا یکی اگلو آزدانی لدسیان داوا بداخو ایمر روشانه لیره او دایکانی که لدوی پروسی بدنای و انفال نوکانی لدست دایا خود هاوسرین لدست دا ابینی ببرچاو مانو دوچاری نخوشی و نهامتی و چر مسری بونتوا نسنتر یکی چار سر هیا نجگای که نخزمت یک اکرین او روشانه لیان امریتو جیان آوائی اکا بلان بداخو هتاک و ایسا او تراشدیایی بسری نهاتو بدیکومیت نکراوا و کاری لسن نکراوا و نتو انراوا لای کم سامپلی خوینیان لیور بگیری لحل دانوی گوار با کمالکان و بشکنینی دین ایدا اسفادهان لیب کری و رنگ کسانی که زور هبن لپروسی بدنای انفالا ایسا لگوار با کمالکان دابن بلام کسی که کمیان لیر ما بیتوا بله ام کسانا اگر لجیان نمیانی دوائی او کسانا بشکنین دین ایان لسر کی بو اکری و سامپلی لکیور اگیری و تمنا اکم چی دی لاین سیاسی کان حکومتی هرمی کردستان نبیت پناگو دال دی سرجم او جاشو مستشارانی که آل کیسی بدنای انفال دستیان هبوا و چیتر امپر دیل سر روی خوی باهی واین پیامانه بگات همویان بس همویان بخاطر بردمی دادگاو سزای خویان ورگرن بله اگر در فتم دی حزکم باسیه خال بلا ما اگر با کردی سپاس تکم فرمو با کردی چن روزیک پیش است به داخل ل سنوری گرمیان ل دوای 33 سال زوی بسر کومالک ل زندانیانی سیاسی دابش کرا بلام ل دوای کمتر ل 24 کاجمیر وزیری شهروانی و یکی ل وزیرکانی ام حکومت هات سر شاشه و تانی ل دابش کردنی او زوی دا عملکاتک دایا که او زوی بریاری انجمنی وزیرانی هبوا باشه وزیریک اگر او نه اگای ل انفار و لکومل مسائل بیه لدوائی بسوچوار ساعت بیت سر خط و بیت سر شاشه لنتیجه دابش کرنی زیوی اک بوچی حکمت یک بم گوریه انجمنی وزیران یک بم عزیمیه بو داوی کسوکاری سربرزی شیدان و انفار که او نساله ایم دوباره اکینو درگاکانی بو اکتی نه نسر خط و داوکان من جه بجه ناکن به هیوان سرجم ام داو داخوازیانه بگات جی خو حکومت یریبی کردستان و عراق جاوره کی جدی لم کیسا گوریبدن او کیسی انفال و جینوسایدی کردانه بل سپاس بو میانه برزکم کا علی دروش که سوکاری انفال که لشاری کلا لګم ابي سپاس بو کا رزګر محمد کریم چاله کوانی دا کوشکا لک سوکاری انفال که سوګ لګم ابي بل وینرانی برز اتخم شوی پانوراما تم پیشکش کرا فاتانه